بەناوی خوای گەورە سڵاوتان لێبێت بەڕێزان لە بەرنامەی ئەمڕۆ قسە لەسەر دروستبوونی هۆکارەکانی دروستبوونی لافاو لە هەرێمی کوردستان هەروە خراپی سیستەمی ئاو ئاوڕۆ لە هەرێمی کوردستان دەکەین قسە لەسەرەوە دەکەین بۆچی بە بارانێکی کەم یاخود لە ماوەیەکی کەمدا کە بارانێکی بەلێزمە دەبارێ لە هەندێک ناوچە لە هەرێمی کوردستان لافاو ڕوودەدات هۆکارەکەی چیایە سروشتی یاخود کەمتەرخەمیە لە سیستەمی ئاو و ئاوەڕۆ و بڵێن گۆڕینی ڕێڕەوە ئاویەکان هەروە باز سیستەمی ئاوەڕۆ لە کوردستان دەکەین ئایا چۆنە ئایا توانای گلدانەوەی ئاوی هەیە و قسە لەسەر ئەوەش دەکەین ئایا بۆچی لە هەرێمی کوردستان لە کاتێکان ناوچەیەکی دەوڵەمەندە بە ئاوی سەرزەوی بۆچی بەنداوی پێویست پۆنت یاخود بەنداوی بچووک لە هەرێمی کوردستان وەکو پێویست دروست نەکراوە بۆی داهاتی ئەو لە هەرێمی کوردستان زیاد بکرێ و وەبەرهێنانی تیا بکرێت ئەم پرسانە لەگەڵ بەڕێز ئەندازیار عمر عینایەت قسەی لەسەر دەکەین کاک عمر بەخێربێن سپاسیان زۆر سپاس دەکەین ئەگەر سەرەتا سەرنجی بەڕێز بزانم دوایی دێینە سەر سیستەمی ئاو ئاوڕۆ بەگشتی لە کوردستانە بەڵە سەر ئەو لافاوی کە لە چەمچەماڵ ڕوویدا خوێندنەوەی بەڕێزت چی بوو هۆکارەکە بە سروشتی دەزانی بە کەمتەرخەمی حکومەت و لایەنە پەیوەندیدارەکانی دەزانی بۆچی دەگەڕێنیتەوە یاخود بەگشتی لافاو بۆی چیە دروست بەڵێ بەڵێ زۆر سپاس بۆ بەڕێزت و بۆ ستافی بەرنامەکەشت و بۆ هەموو ستافی پەیام تیڤی و بینەرەکانیشت خۆی ئەم ڕووداوە ڕووداوێکی سروشتیە بەڵام مرۆڤ بۆ ئەوە دروست بووە هەوڵ بدا ئەو کەسانەی کە لە هەر شوێنێکا ئەژین لە ڕووداوە سروشتەکان بپارێزێ بە تایبەتی لەم سەرتەرمی سەردەمی تەکنۆلۆجیای کە بە تایبەتی مەسەلەن دەقاق و شۆڤڵ و حەفاری عیملاق و ئەو شتانە زۆر هەیە ئەم جۆرە جۆرە کارەساتانە ئەتوانرێ بەرگری لێ بکرێت خۆی دائیمەن لە هەر وڵاتێکا ئەمە هەر قاعدەیەکی هەندەسی هایدرۆلۆجیە با بڵێین کاتێ rain intensity یعنی چڕی باران بارین لە 50 ملیمەتر لە شەو ڕۆژەکە زیاتری کرد ئەوە بێتە هۆی هین ئەبێتە هۆی لافاو لافاو دروستە بە چونکە زەوی فریای ئەوە ناکەوێ هەمووی هەڵمژێ بە ناچاری ئەبێتە بڵێن ئەبێتە باران و بەسەر بەسەر ڕووی زەویا ئەڕوا ئەوە بێتە هۆی تەمان ئەبێتە هۆی لافاو زۆربەی ئەو شوێنانەشی لە لە هەرێمی کوردستانە من بینیم لە بەتایبەتی لە پارێزگای سلێمانی و بەشێکیش لە هەولێر لە سەروو 70 و 80 ملیمەتر مەسەن لە سلێمانی 122 ملیمەتر باری بوو باران لە هەڵەبجە لە یەک چەو ڕۆژێکا 92 ملیمەتر باری بوو لە زۆربەی شوێنەکان ماڵی زیاتر لە 100 ملی زیاتر لە 100 ملی باری لە بەرزنجە 200 و شت کەس هەیە باری بوو یعنی زۆر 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 200 طبعا ئەوەتر یعنی وەکۆڵی زمانی خۆمان لە وەک کوندەی سەر بەرەو ژێر ئەبوو شێوەیە ئاواتە خوارە کەواتە ئەمە ئەکرێ سەی سە چاوەڕوانی بکەی و چاوەڕوانی لافاوی لێ بکەی بەڵام ئەکرێ بەرگری لێ بکەی چۆن ئەکرێ مەسەن جاران شتێکە بوو ئێمەمان کرد من ماوەی لە دایرەی ڕێی ئیشمە کرد پێیان ئەوت سدودی تورابی یعنی ڕێگری بە خۆڵ چەناڵێکمان دروستە کرد هەر لە تەنیشت خۆیشی ئەو خۆڵی دەرمان هێنا ئەمان خستە تەنیشت چاڵەکە سەرۆیشمان ئەکرد بە ڕێگا خوارەوەش چاڵەکە بوو ئەو شوێنی بۆ نمونە ئەمەی کە لە بانی مەقامەوە هاتوتە خوارەوە ئەو لافاوەی چەمچەماڵ کە باسەگرێ یعنی ئەگەر بڵێن بیرکردنەوەیان هەبواە کە ئەوە منطقێکی سەکەنیە و دیراسەیشیان بکردایە کە ئەمە احتیمالی هاتنی لافاوی هەیە لە ڕۆژە لە ڕۆژانە ئەکرا ساترێک ترابی دروست کێ مەسەن بە درێژی 10 کیلومتر 15 کیلومتر ئەو ئاوەی کە لێو لێوە دێ هێڵێکی بازنەی هێڵێکی بازنەی بەم شێوەیە مەسەن بڵین تۆ بڵین ئەمە شارێکە لێرە ئەمە شارێکە لێرە ئەمە شاخ و داخە لێرە ئەمە لێرە تۆ یەک ساتی ترابی لێ ئاوە لێەوە ئیبێتە سەر شیوێک لێرەش بێتە سەر شیوێک ئیتر ئەمە ئیستیقبالی ئەو ئاواکە ئەگەر زۆر زۆر لاوەش زیاتر بێ ئەو زیانە ناگەێنێت چکەم کەمتر لەوانەیە لە سا هشتا لە سا هەفتای گلباتەوە یان لە ساسەیشی گلباتەوە ڕێگە نادا مەسەن ئەمە ڕوویاوە مەسەن من من لە هەڵەبجە دیومە ئەمە سە نەماوە پیانە و سەدەکە لە سلێمانی هەبوو ها پێڵن سەدەکە ئەو ئەو سەدەیەکە ئیسان ئەڵێ لەسەر جادەی سەدەکە یعنی بۆ لافاو دروست ئەمە بۆ لافاو بە تایبەتی بۆ لافاو دروستکراوە بۆ گلدانەوەی لافاوی گۆیژە ئەو لافاو ئەو ئەو ئاوەی کە لە منطقەی شاخی گۆیژەوە ئاتە خوارەوە ڕەدیە کرد بە ئاراستەی شیمال و بە ئاراستەی هەندێک هەردوو ئاراستەکە باکوور و باشوور باکوور و باشوور ڕەدیە کرد بەرەو چەمی تانجەرۆ لەم لاشە ڕەدیە کرد ئەی خستە پشتی قەیوانەوە بەم شێوەیە ڕزگار مەسە بەرەو سەرچناریە برد بەم شێوەیە ڕزگار ئەمانیش ئەیانتوانی ئەوە بکەن ئێستاش هەر ئەتوانن بیکەن ئێستاش ئەتوانن ئەوە بکەن ساترێکی تێچووی زۆرە پێڵێن سابعربی پێڵێن ساتری تورابی تێچووی زۆرە. تەنها تەنها هەڵکەندنە و حفریاتە و خۆڵ یعنی هیچ جۆرە کولفەیەکی نییە و هەندێک لەسەری هەندێک قەنتەرە و شت دروستەکەی بۆ پەڕینەوەی مەڕ و ماڵات و حیوان و حاشا لە ڕووی ئێوە و سیارە و نەفەر و ئاهبانە بۆی مەجموعی قەناتری لەسەر دروستەکەیت و ئیتر شتێکی تورابیە و هیچ جۆرە لەوانەیە لە دو ساڵ جارێ سێ ساڵ جارێکە سیانێکی بێ بۆی ئەگەر پڕ بوویەوە زۆر پڕ نەبێتەوە سیانێکی بکەیت و تەوانە هیچ شتێکی کولفێکی ئەو تۆی نییە ئەنی تەسەوەر ناکەم کیلۆمەتری بە ئێستا هەر ئەو حفریاتێشکەوە باسێکی مەسەن بە هەر هەمووی مەسەن کیلۆمەترێکی لەوانەیە یەک کیلۆمەتری 200 میلیۆن دیناری تێنەچێت ئەنی شتێکی قورس نییە ئاسانە حفریات و حەفاری ئیستا بە تایبەتی شتە زۆر ئاسانە ئەو کاتی ئێمە ئەوانەمانە کرد حەفاری زۆر بچووکە بوو بەڵام ئێستا الحمدلله حەفاری زۆر ئیبلاق هەیە شۆڤڵی زۆر گەورە گەورە هەیە دەقاق هەیە ئەمانە هەر نەبوو لە زەردەمی ئێمە ئەمانە زۆر زۆر زەحمەت بوو لە سەردەمی ئێمە مەسەن شوێنێکمان بیا بە TNT باوان تەقێنێت دەقاقێ لێدا هیچ ئشکێنێ و تۆ چی دەوێت دەرێنیتە دەرەوە لەبەرەوە ئەکرێ ئەمە بەرگری لێ بکرێ هەم ئەوەی لە کەلار ڕوویدا هەم ئەوەی لە بەتابەتی ئەوەی چەمچەماڵ کە ئەوەی کە وەکو من زانیاری هەبێت لە بانی مەقامە هاتوتە خوارەوە و چۆتە ناو ماڵەکە ئەکرێ یەک ساتریان بۆ دروستکەی بۆ بۆ ساترەکە بە شێوەیە دروستکەی کە بڵێن ڕێگری نەبێت لە گەورەبوونی شارەکە تا ئەو حەدەی تۆ تەسەوریەکەی بۆ 20 ساڵیکە بۆ 25 ساڵیکە دوور بێ بۆی ئەو مەسافەی ئەو ماوەی ئەو ڕووبەرە پڕ بێت. بەڵام زۆر ئێستا گروپێک هەیە بە ناوی گروپی ڕا ئەوان ڕاگەنداوێکیان بڵاو کرد بۆ خۆیان لە چەند چمان دەڵێن لە ڕێڕەوی سروشتی ئاوەکان پڕ کراوەتەوە خانوو شت بڵێن پاش ماوەی باخی خۆڵ و خاش دروستکراوە، بەڵێ باخ و ڤێلا و کۆمپانیای نیشتەجێبوونەوانە خراپە ڕێڕەوی سروشتی خۆی هەر بگیرێت. ئوستاد گیان هەر بەڕاستی گەورەترین شاری سلێمانی دەیان ڕێڕەوی تایە پڕ کراوەتەوە. بۆ خانوو بۆ پرۆژەی نیشتە نیشتەجێبوون. ئەرەوەڵا سلێمانیش تایەتی بۆ بە خانوو نیشتەجێبوون یعنی ئەمانە هیچی نەماوە بەڵام لە هەڵەبجە بە ئامان شێوە هەیە یعنی سە من لە هەڵەبجە شیوەکەی پێڵن شیوی کارێزی حاجی ناجی ئەو شیوە ئێستا بۆتە جادە یعنی من لەم بارانە ترسی ئەوم هەبوو فەیەزان ڕوو لێ ڕوودا بە سوپاس بخوا ڕووی نەدا لە چەند شوێنی کە لەوانی کەوا من شارەزا بم لێ لەبەرەوە ئەبێ ئەمە شارەوانی ئەو شارە لەگەڵ دایرەی ڕێی ئەو شارە دیراسەی بکەن پێکەوە قەرار بدەن مەسارێک بۆ ئەو سەدە تورابیە دیاری بکەن بۆی ئەم دووبارە نەبێتەوە ئەو شیوانەی کەوا سروشتی ئەوانە بکرێتەوە ڕێگە نەدەن کەس تەجاوزی لەسەر بکە ئازاد بێ ئەوانە هەمووی محەڕەماتە شیو بۆ خۆی هەمووی محەڕەماتە حتا تاپۆ ناکرێت لەسەر هیچ کەسێ یان ئەگەر شیوێکی سروشتی هەبێ لە تەنیشتیا زەویەک هەبێ ئەو شیوە بە شیوی هێڵراوەتەوە بۆ بە حدودی بین دوو زەوی تاپۆ ناکرێت لەسەر هیچ کەس مەفروزە وەکو منطقەی محەڕەم بمێنێتەوە ئەوانە دەستکاری نەکرێت تا ئەو کاتی تۆ شارەکە پێگا و گەورە ئەبیە و بە شێوەی لە شێوەکان تۆ لە ڕێگای مەجاری سندوقیەوە یا لە ڕێگای ئۆپن چەناڵەوە معالجەی ئەکەی ئەکرێ ئینجا ئەوەی من ئەیڵێم ئەگەر تۆ بتەوێ بۆ ئەبەدی بیکەی ئەتوانی تەبتینیشی کەی ئەتوانی بە شێوەیەکی بە وەکو هینێک تریپۆزۆیداڵێکە ئەتوانی ئەوەش بکەی ئاوا شکڵەکەی ئالەم شکڵا بی ها هەر ڕێک شکلی قەناتەکە بۆ ڕەسمەکەم ئێستا بەڵێ ئەمە شکلی قەناتەکەی ئەوە شکلی قەناتەکەی ئێرەی ئەکەی بە خۆڵ بەڵێ ئێرەی بە خۆڵ پڕەکەیت و ئەوەش ئەتوانی ئەوە تەبتیەکی بکەی بە کۆنکریت بیکەی بە کۆنکریت ئیتر بۆ ئەبەدە العابدینە و تاماوە ئەو شارە لە فەیەزان و لە لافاو بڵێن ئەپارێزراوە. چونکە ئەوەی ساڵی ڕابردوو لە هەولێر ڕوویدا ئێستا کۆمەڵێک بەنداوی بچووک یان پۆند لە دەوروبەری هەولێر دروست کراون کاریگەریان هەبووە. ئەوەش خۆی پۆند و پۆند و بەنداو لە شوێنێکا دروست ئەکرێ کە ئەبێ سلۆپی کەم بێ یعنی لێژی کەم بێ بۆی بە کەمترین بەرزکردنەوە تۆ بتوانین زۆرترین ئاو گل بیتەوە یعنی شوێنێک این منحدەرێکی زۆرە و سلۆپی زۆر زۆر هەیە تۆ چەند چەندیش ئەگەر تیاشیا دروستی ئاوی کەم گلیتەوە سە بۆ نمونە شیوێک ئاوێتە خوارەوە باش تۆ لێرە چ ئەو بەری چاڵ ئەو بەری بەرزە ئەم بەری بەرزە ئێرە شیوێکی گەورەیە تۆ لێرە مەسەن 20 متر 30 متر بەرزکەرەوە 50 متر بەرزکەرەوە لە دوای 50 مترەکە تۆ هەر 50 متر گلاوەتەوە لێوە لە ناوانەیە لە دوای مەسافە 1 کیلۆمەتر تۆ بگەیتە 50 مترەکە یانی هیچ ئاو گل ناوەتەوە لەبەرئەوە سیاسەتی دروستکردنی فەلسەفەی دروستکردنی بەنداو ئەبێ لە شوێنێکا بێ زۆر تەسک بێ شوێنەکەی و تەوان فەحسی جیۆفیزیک و ئەوانەشی بۆ بکرێ کە ژێرەوە شڕ نەبێ وەکو ئەوەی تەق تەق کە ڕوویدا زایدەن ئەوە ئەبێ منحەدرەکەشی پانتایەکی زۆر هەبێ لە پشتیەوە و زۆر لێژیش نەبێ باش بۆی زۆرترین بە کەمترین بەرزی تۆ زۆرترین ئاو گل بێت دوای لە سیستەمی ئاوەڕۆش قسە دەکەین لە بەس بەس بۆی چەمچەماڵ پێت وایە دەبێت کەسی لەسەر سزا بدرێ کەس ئەو بەرپرسیارێتە هەڵبگرێت چونکە خەڵک زیانی زۆری بەرکەوت و هاوڵاتی بڵێن دو هاوڵاتی گیانیان لەدەستدا ئەزانی چۆنە ئەمانەمان زۆر دیوە لە سیاسەتی. حکوومەتی هەرێمی کوردستانە لە ساڵی 2000 و لە ساڵی 1990 کە دروست بووە تا ئێستا 1990ەوە تا ئێستا پێم بڵێ لە چ بەرنمایەکیانە باسی سەدێکی تورابیان کردو و پارێزگاری لە شارەکان پارێزگا لە لافاو نییە من نەمدیوە ئەو لە سەدەمی کەواتە ئەمە ئەمەی تر بۆچی بەڕێز باسی بەڵێ بەڵێ بۆچی سەرۆک شارەوانییەک خوانەخواستە بکەی بە موقەسیر بۆچی مدیری دایرێکی زراعی فەقیر کە هیچی بەدەست نییە هیچ پارێکی لا نییە ئەمانە هەموو دەبێ کێ بیکا ئەزانی چۆنە کۆمەڵێ قسەیە مەسولەکان ئەچن بۆ ئەوەی ئەزانی چی بکەن بۆ ئەوەی غەزەبی خەڵکەکە هەڵبژن لەو کاتە ئیستیعابی ئەو غەزەبە بکەن و ئیمتیساسی ئەو غەزەب بکەن ئەگینا بە ئەی تۆ بەڕێز کێ بکەم تەرخان دەزانی بۆ حکوومەتی هەرێم لەسەر چاوەکەوە لەسەر چاوەکەوە ئای لەسەر چاوەکەوە حکوومەتی هەرێم بۆ خۆی پلانی ئەوەی نەبوو پلانی ئەوەی نەبوو. وەزارەتی زراعە ئەبێ ئەمەی لەبەرچاو بگرتایە وەزارەتی بەڕێوەبەرایەتی گشتی سەرچاوەکانی ئاو کۆگاکانی ئاو و بەنداوەکان ئەوەی لەبەرچاو بگرتا ئەمە بە تایبەتی ئیشی دایرەی ڕێیە پەیوەندی بە شارەوانی ئیشی دایرش دایرەی بە تایبەتی ئیشی دایرەی ڕێیە لەگەڵ شارەوانی ڕێگاوبان شار ڕێگاوبانی علاقەی بە ڕێگاوبان سەر بە ئاوەدان نا سەر بە ئاوەدانکردنەوە نییە دایرەی ڕێی ئەو ئەو سدودە تورابیانە دایرەی ڕێی ئەیکا کێ مەسارەکەی بۆ دیارەکە شارەوانی بەڵێ بەڵێ ئەمە ئیتر بەسەر ئیدارەی شارەکە کۆ بێتەوە دەم ببرە ئەنجومەنی بەر شارەوانی یا ئەنجومەنی قەزا یا ئەنجومەنی پارێزگا کۆ بێتەوە دیراسەیەکەن ئەڵێن کاکە ئەم شاری ئێمە لەم شوێنەوە خەتەری فەیزانی هەیە بەپێی تەجروبەی خوبەرای پێشتریان هەیە ئەوانەی کەوا دنیا دیدەن کە لێرەوە ئاو هاتووە ئەوانە خەتەن خۆی هەمووی معالمی شارەکان هەمووی تێکدراوە ئەو کاتە قەرار دەن کاکە ئێمە ئەلێرا دێین سەتێکی تورابی دروست دەکەین خۆ زەرەری نییە با 50 ساڵ بمێنێتەوە دوای 50 ساڵەکە ئەگەر سوودی نەبوو پڕیکەیت و ئەگەر سوودیشی هەبوو ینی ئیشی خۆی کردو لە من لە هەڵەبجە کردمان سوودی هەبوو دیومە لە سلێمانی سوودی هەبووە مەسەن ئەمە یە سلێمانی کەی دروست کرا دوای لافاوەکەی ساڵی ساڵی 58 کە لافاوە گەورەکە دروست بوو لە سلێمانی دوای حتا لە هەشتاکانیشا من لە بیرمە لە سلێمانیە بە هەمان شێوە لافاو دروست بوو بەڵام ئەو سەدە هەندێکی گلایەوە هەندێکی هات بەڵام نەئەگەشتە ئەوەی زیانی زۆر گەورە بدە. بەڵێ بەس وەکو ئەوەی کە سندوقێک دروست کراوە سندوقی سندوقی سوودی نییە کۆکردنەوەی کۆمەک هەتا دوێنێ قوباد تاڵەبانی قسەی لەسەرەوە کرد بڕێک لەو پارەی سندوقە تەرخان بکری بۆ کۆمەک وەم زانین باسی مەجای سندوقی بەڵێ بەڵێ بمبورە خوا یەک تعلیق بدەم زۆر کەس باسی ئەوە کە ئاڵێ کاکە با لە فەیەزان بێنین و بیکەین بە ناو مەجاریکی سندوقیە ئەوە هەر بە خۆڵ و بەرد و ئەوانە پڕ بێتەوە مەجالی سوودی نییە بەڕێی من ئیلا ئەبێ open channel ی بێت تۆ ساڵان ساڵانە دوو ساڵ جارێک سیانەی بکەی پاکیکەیتەوە کەناڵی دەستکردیش بە ناو شارەکان دەکرێ کەناڵی بۆ ناکرێ ئێستا دەیان شاری پیشانم لە ناو شارەکانە کەناڵی دەستکرد دروست کراوە و هەر ئەو تراپی تریپۆزۆیداڵەیە دروست یەکەن و تەبتین یەکەن و جوانیش جوانیشە جوانیشە بڵێ ئاوەکەش ئاوەکەشی ئەگەر ئەگەر ئاو هەبێ ئەوە لاتەوە ئەگەر ئاویش نەبوو ئەوە ناشرین نییە شتێکی ناشرین نییە و معبر و شتی بۆ دروستەکەیت و خەڵک بەسەریان پڕ بەڵێ بەس باسی وەکو سندوقی دروستکردنی بڵین سندوقێکی کۆ ینی هاوکاری بۆ چەمچەماڵ خێرخواز ڕێکخراوی خێرخوازی نازانم حکومەت تا ئێستا چی دەکا تا دوێنێ قوباد تاڵەبانی جا من یەک دەیوت پێشنیارەکەم بۆ کاک بەڵێ. قوباد لێرەوە بۆ کاک قوباد و کاک مەسرور موچەی مانگی یانزە و دوانزەی میللەتی کوردیان فەوتان و برا دیار نییە. نزیکەی تریلیۆنێک دیار نییە دیار نییە وەعدمان بدەنێ ئەو 240 ملیارە کە ئەی ویست ئەینێرن بۆ بەغا ئێستا ناینێرن خۆیان خۆیان چی لێکەن 240 ملیار ئەبێ بدەن بە بەغا وایە هەر مانگی یعنی 120 هەموو شتێ حەزەکەم لێرا تەوزیحێ بدەم لەسەر مووچە تخوا لە مەوزوعەکە فەرموو دەرەچم فەرموو کاتێ مووچەی یەک مانگی مووچەخۆران نادرێ، مووچەخۆرانی هەرێمی کوردستان یەک تریلیۆن دینار زەرەر ڕاست. بەغا هەشت بەغا 780 980 ملیار دینار بەڵێ هەندێ قازانجەکە من بۆرە تخواوە بەڵێ فەرموو. حکومەتی هەرێم 120 ملیار دینار قازانجەکە یعنی ئەمان 120 قازانجەکەن کە ناینێرن ئەوان 880 قازانجەکەن کە ناینێرن بەڵێ مووچەخۆری هەرێمی کوردستان یەک تریلیۆن زەرەرەکە ڕاست. کاتێک ئەگەر مسۆگەر نەبوو ئەو پارەی ئێمە خورا پارەی مووچەخۆرەکان خورا، ئەو 120 ملیارە بنێرن بۆ چەمچەماڵ و با هەمووی پێکرێت. ئیتر بۆچی پەنا ئەو هەموو کۆمپانیانەی خۆیان هەیە کە لە سای ئەوانە دروست بووە، بۆچی پەنا بن بۆ خەڵک و فەقیر و فوقەرا پارە و سندوقی بۆ یەکسەر بە یەکێ لەو سەرمایەدارانەی کە لە سای دەسەڵاتەکەی ئەوانە دروست بوو لە سای ڕاپەرینە دروست بوو ئە ڕاپەرینەت بەرهەمەکەی ئەوان خواردیان کوڕی خەڵک و فەقیر و هەژار کوژرا و ئەوان بەرهەمەکەیان خوارد با خۆیان بێن و قەرەبووی چەمچەماڵ بکەنەوە گەورەترین سەرمایەی هەرێمی کوردستان لە چەمچەماڵەیە کاکە غازەکە غاز ئەی چۆن بەڕێز داهاتەکەی زۆرە بەڕێز ئێستای کارەبا نا و ئیجازە غازی بدە شلی ئیجازە ماڵان بدە و تا ئێستاش من کۆندێنسەیتەکە و ئەزانم دە بەس تا ئێستاش من لەگەڵ بەڕێز ئاشتی هەورامی بە ڕەحمەت بێ لەگەڵ ئاشتی هەورامیشا کەوتمە قسەوە وتم ئەم گرێبەستی ئەم داناغازە پیشانی ئێمە بدە بزانین چییە کاکە ئێمە با لێی تێبگەین وتی ئەوە گرێبەستێکی سڕیە هەر پیشانی نەداین من تا ئێستاش تێنەگەیشتوم سە داهاتی نەوت دیارە لە سا ئەوەنەی بۆ حکوومەتە لە سا ئەوەنەی بۆ کۆمپانیاکانە بەڵام داهاتی داناغاز تا ئێستا ئێمە لێی تێنەگەیشتوین. چەند ئیسفادەی هەیە ڕەنگدانەوەی نەبووە لە بوجەی حکوومەتی هەرێمی کوردستانە من ئەلم معادلەی لێی تێناگەم سەرم لێی سوڕماوە تا ئێستا تۆ بیستوتە ئەڵێ مەسەن داهاتی نانەوتی داهاتی نانەوتی داهاتی نەوت داهاتی گازم گوێ لێ نەبووە ئەو گاز بمبورە ئەو گازەی کە لە کۆرمۆرەوە ئەچێ بۆ مەحەتە ئەهلیەکان و ئیشی پێکا پارەکەی کێ کێ وەریەگرێ ئایا دەستکەوتێکی تایە بۆ حکومەتی هەرێمی کوردستان یان ئەو گازی LPG ئەفرۆشێ بە ماڵان داناغاز ئەیفرۆشێ ئایا ڕۆڵی حکومەتی هەرێمی کوردستان چییە دەستکەوتێکی هەیە تایە تیانە ئەمان هەموو مجموعی معادلە با لە مەوزوعەکە لا نەدەین ئەو بەرنامەیەکی تایبەتی شارێکی دەوڵەمەندە شارێکی دەوڵەمەندە من ئەڵێم یعنی ئێمە ئێستا بانی مەقام عفوا کۆرەوەی کەینەکەی لێ کۆرمۆری لێ قادر کەرم قادر کەرم قادر کەرم ناحیەکە سەر بە چەمچەماڵە و لە زۆنی چەمچەماڵەیە و جگە لەوەش محەتەی کارەباکەی لێیە جگە یعنی شوێنێکی زۆر زۆر دەوڵەمەندە و بەڕاستی خەڵکی قوربانی دەر و پایتەختی ئەنفالە ڕاست تۆ منطقی تیا نییە جێگری سەرۆکی حکومەت هەر سەرۆکی حکومەت خۆی بۆ ئەبایە باتایە بچوایە بۆ ئەوێ لەگەڵ قۆڵیان بە قۆڵ یەکا بکردایە بۆی تۆزێک بە خەڵکیان گوتایە کاکە ئێمە تەباین و ڕێکین پێکەوە بچون سەردانێکیان بکردایە ئیعلانیان بکردایە بە کاکە ئەم قەرەبووە ئێمە ئەیکەین و لەسەر بوجەی حکومەتی هەرێمی کوردستانی تا ئێستا بەس سوودانی ڕەزامەندی نادوای ئەویش ئەگەر جێبەجێی بکا وتوێتی لە بودجەی فریاکەوتن سودانیش بۆ ئەوەیە بیکا بۆ ئەوەیە بیکەنەوە بە سەرۆکی حکومەت. بەڵێ بەس تا ئێستا بە فەرمی نازانرێ حکومەت هەرێم چەند قوربان پارێکی هیچ نییە کاکە تۆ ژماری با بڵێن چەند ماڵ 500 ماڵ 500 ماڵ زەربی بۆ نمونە هەر ماڵیشی با بڵێن گریمان وەکو گریمانە دەفتەرێکی بدەن ملیۆنێک بێت 500 زەربی دەفتەرێکی کە بزانە چەندەکە بەڵێ 5 ملیۆن دلارەکە بەڵێ ئەوە هیچ نییە تۆ مانگانە 120 ملیار دینار 120 ملیار دینار ئەنێری بۆ بەغا لە خۆی هەر داهاتەکە لە بمبورە نا نا نزیکەی 400 120 ملیارە ملیاری داهاتی ناوخۆی هەرێم وایە؟ 120 ملیاری نانەوتی ئەینێری بۆ بەغا بۆ هێنانی مووچە کاتێ مووچە نایە 120 ملیارەکە لای تۆ ئەمێنێتەوە 100 ملیار دەنزیک هاتە 80 ملیۆن دلار لەو 80 ملیۆن 10 ملیۆن دلاری بدەن بە فەقیران خۆ کرێی کارەباکەش هەر وەردەگرن ئێستا کارەباکە کە غازەکە دێ لە چەمچەماڵ ئا، من بۆ ئا، وێستگەکان دوای بەڵێ. کارەبای 24 کاتژمێریش گران بەڵێ بوو ئەوان کرێ نا من لەوە بەڵێ. لەو لەو معادلەیە سەرم دەرناچێ کاک ئەم داهاتی داناغازە کە دو ملیار دیناریشی لێ سەندین بە غەرامە و لە حکومەتی هەرێمی سەند دەست وەکو مادە وەکو پارە وەکو نەقد من ناڵێم سەر بەڕاستی کارەبای 24 ساعتی من لێرەوە دەستخۆشیەکەم بە مەرجێ زۆر گران نەکەوێت لەسەر خەڵکی هەرێمی کوردستان و داناغازیش تەجهیزیەکە ئەگەر ئەوە شتێکی زۆر باشە بەڵام وەکو دەستکەوت و داهات چۆن دانا غاز ئەڵێمانی مەسەن لە شەش مانگا 500 میلیۆن دینارم دەستکەوتووە زۆر جاری ئەلانێکا خۆی حکومەتی هەرێمی زگان لەو شەش مانگا ئەو چەند میلیۆن دلاری دەستکەوت خۆ تۆ نابێت و ئەم دانا غازە هاتۆ خۆ بۆ تەنها دانا غاز نییە خۆ خۆ تەنها مڵکی ئەو نییە موڵکی حکومەتی هەرێمی کوردستان ئەبێ ئێمەش سوودێکی لێ ببینین وەکو حکومەتی هەرێمی کوردستان تا ئێستا ئەم شتە من حەزەکەم ئەوەی کە شارەزایە جوابم باتەوە پێم بڵێ بڵێ کاکە ئەمە داناغاز ئەم ئیسفادەی هەیە وەکو دینار وەکو دۆلار بۆ هەرێمی کوردستان وەکو داهاتەکەی بەڵێ بەس قەرەبوو کەوەندە نییە گەر بیانەوێ قەربوویان کەنەوە خەڵکەکە سم ناز بە هەر با گریمان 200 میلیۆن دۆلاریش بێ یعنی بۆ حکومەتی هەرێمی کوردستان هیچ 100 ملیاریش بێ هیچ نییە هەر هیچ نییە بەس لەبەرئەوە نابێ عەیبە داوا بکەن سنوقی کۆمەک و ئەوانەی بۆ بکەن وایە حکومەت هەر خۆی بیکردایە و هاوڵەتیکی فەقیر کە یەتە سەر تەلەڤزیۆن و شکۆشی ئەشکێن و داوا لە دا من بەرە داوا لە خێرخواز و دەوڵەمەند ئەوان بکە حکومەت دەبێ خۆی بڵێ من حکومەتم من باوکی تۆم تۆ زەرەر لێکەوتووە ئەمە شتێکی تەبیعیە و لە هەموو دنیا هەیە ئێمە ئەچینە ژێرباری ئەو زیانەی بە تۆ کەوتوو باشە ئەوانەشی کە مەریان بڵێن مردوون و شەهید بوون و بە لافاوکەوەی کە بە لافاو بمرێ شەهیدە ئەوانش قەرەبووی شەیدانیان بۆ بکرێن بۆ بکرێن بەڵێ نهار قەرەبووی گیانەکەشیان بدرێتەوە زایدن شەهیدانەکەش ڕاست قوباد تاڵەبانی لەوێ باس لەوەش کرد کە بەشێک لەو پارەیە دابین بکرێت بۆ کڕینی ئامێر بۆ دامودەزگەکانی حکومەت ئامێر و کەلوپەل یعنی ئەوەندە ئەنی دامودەزگای حکومەت ئێستا کەلوپەلیشیان نەبێ یعنی پێم سەیرە یعنی سە شارەوانی مەفروض و شارەوانی چەمچەماڵ بۆ خۆی من ئەو کاتە من زۆر ئاگادارم بە شارەوانی چەمچەماڵ چونکە ئیشم تیا کردووە لە چەمچەماڵ دەیان گەڵابەی هەبووە چەندین شۆفری هەبووە گرێدەری هەبووە من ئەمە باسی سەردەمی ساڵی هەشتاکانەکەم من نازانم ئێستا کێ دەمە باسی چۆنە من ئەو کاتە لە مەعمەلی قیری عەربەت بووم چووم بۆ چەمچەماڵ لەوێ ئیشمە کرد لە کەلار ئیشمە کرد لە یعنی لە زۆربەی قەزاونەکان لەوێ خەڵکی ئەسفەڵت سازی ئەوانە بووین لەوێ زۆر ئیمکانەتی ئیمکانەتیشی مەکاینی زۆر زۆر باشیان هەبوو ئێستا مەفروز نییە شارەوانی تەنها وای لێ بێ ناوی کارمەندەکانی بنووسی و موچەیان بۆ وەرگێ و ئەوی کەشی هەمووی کەرتی تایبەت بێ مەسەن باخچەکان بدرێ بە کەرتی تایبەت و پاکردنەوەی شارەکە بێ بە کەرتی تایبەت و وانە؟ پرۆژەکان کەرتی تایبەت جێبەجێیەکە و کەواتە شارەوانی ئیشی چی هەرەوە ئیشی زەوی خانەخانە بکە و دابەشی بکە بەداخەوە یانی ئەمان هەموو هەموو هەرێمی کوردستانیان بە ئاراستەی کەرتی تایبەت برد ئەمە یەکێ لە زەربە هەرە گەورەکان بوو کە دەیان باری کەرتی تەندروستی برا لا ئەدامە لاماندا لە مۆزوعەکە کەرتی پەروەردە برا تەندروستی برا شارەوانی برا کارەبا بەرەو ئەو ئاراستەیە ڕوا زۆربەی کەرتەکان کەوتی نەوت و غاز هەمووی بەرەو کەرتی تایبەت ڕۆشتووە یانی حکومەتی هەرێمی کوردستان وای لێ هاتووە تقریبا بووەتە حکومەتی پاراستنی بەرژەوەندی کۆمپانیاکە باش بینە سەر سیستەمی وتت بۆ ئاو ئاوەڕۆ لافاو ینی سیستەمی ئاوەڕۆ هەرچەندە پێشکەوت بێ ڕێگری لافاو ناکە نایکات بەسمەوە نیە لەناو شارەکانە مەسەن ئەو دەریچانەی کە دروست دەکرێ ئەو پێڵێن inlet water ئەو inlet water انە هەر هەمووی ئەبێ پاک بکرێتەوە manhole ەکان دەی پاک بکرێن manhole نییە inlet water ی پێڵێن manhole ئەوەیە کە گەورەکانە سەرگەی قەپاتە ئەو شەبەکە وردەکانە پێڵێن inlet inlet بە ئینگلیزی پێم بە کوردیش پێڵێن دەریچەی ئاو دەریچەی ئاوی باران من خۆم لە شارەوانیش بووم بەو شێوەیە ناومە برد لە دەرقستەکانیشە ئەو دەریچانە مەفروزە ساڵانە پێش لە پایزا پێش ئەوەی وەرزی بارانبارین دەست پێ بکا پاک بکرێتەوە ئەو کۆمپانیانە پارێکی زەبەلاح وەرەگرن لە ناو عەقدەکانە ئەوە بنووسری ئەوانە پاک بکرێنەوە بۆی ئەوانەش بەقەدەر توانای خۆیان ئەوەی سەر جادە قیرەکانە کە ناچێتە ژێر زەویەوە هەر بارانە سەر جادەی قیر بێ ئەڕژێتە سەر بچێتە ناو ڕێینەکانەوە ئاوەڕۆکانەوە اینجا ئەو تاوان ئەوانش دەوری خۆیانە بینن بەڵام بەو شێوەیە نییە تۆ بڵێ فەیازانێکی گەورە بێت و لە دەشتێکی گەورە بێ ئەمە ئەم دەریچانە بۆ ئەوە کراوە لەسەر جادەی قیرەوە ئاو وەرگێ ئەگینا لەسەر جادەی خۆڵەوە دروستیکەی بەشی یەک مانگ ناکا یەکسەر پڕێ لە خۆڵ و ئەگیرێ کەواتە بێت تۆ لە شوێنێکەوە ئاوبەری بۆ ئەم دەریچەیە کە قیر بێ کە قیر بێ یا کۆنکریت بێ ئەگینا سوودێکی نییە لە دەسەری خۆڵەوە ئیش لەسەر لە خۆڵ ئیش ناکات چونکە بەشی مانگە ناکا بەشی دووباران ناکا پڕێ بێتەوە ئەگیرێ لەبەرەوە ئەو دەریچانە پاک بکەنەوە ئەو شوێنە بە تایبەتی شوێنە نزمەکان ئەوانەی کەوا ژێر underpass و overpass و تەرجێ جوانە پاکیان بکەنەوە بۆ ئەوەی کە من ئەو ڕۆژە بیرمە هەر یەک ڕۆژ پێش ئەم فەیەزانە یەک ڕۆژ لێرە کوڕەکەم لەگەڵا بوودم سیرکەوە ئەمڕۆ خەریکن ئەوانە پاک لای پردەکەی هینەوە بوو بینیم لای پردەکەی کۆبانیە یعنی منطقی تیانە تۆ ڕۆژێ پێش ئەوە دەست پێ کۆمپانیاک لەلایە بە پارە ئیشەکە پێی بڵێ ئەمە گەشتی نەمانی دە تۆ ئەبێ من مراقبێک ئەنێرم هەرچی دەریچە هەیە هەرچی inlet ی هەیە لە سلەیمانە بەخوا لە ئەمڕۆ من خۆم بەدەستی خۆم سێ دەریچەم بەم دەستانەی خۆم ئاوا پوش و پەڵاش گرتبووی پاش هاوڕێکم لەگەڵ منای کاک جەلالە یەکێ لەوانە وتی کاکە ئەوە بۆتە نووسین لەسەر وتم لەسەر قاڵبی سەوڵ بۆم بنووسە من خۆم بەدەستی خۆم پاک ئەو کۆمپانیانەیشیان چی ئەمڕۆ ئەمڕۆ کە دیم زۆر هین بوو بەدەستی هیشم دەست کرد و لام بەس دێنی سەر ژێرخانی ئاوەڕۆ ئاوەڕۆ بەس وەکو ڕێگری لافاوکە تەناو لە دەرەوەی شارەکان لە دەرەوەی شارەکان بێ ساتر دروست ساتری ساتری دروست ئەی بەناو شارەکانیشە pond و شت ئەو pond انەش دروست دەکرێت سوودی هەیە ناڵم pond ەکانیش هەر pond ئەسڵ لە ڕووی ئەو پێڵێن دروێنەی ئاو حصاد المياه لە هەر شوێنێک شوێنێک چاڵاییەک هەیە و ئەتوانی تۆ 200 متر مکعب 300 متر مکعب 1000 متر مکعب ملیۆنێ متر مکعب ئاو گل بیتەوە بیکە شتێکی زۆر باشە بەڵام ئایا ئەگەوەی کە حکوومەت ئەیکات و نیزامیە و بە شێوەیەکی هەندەسی ئەکرێ جیاوازە لەوەی کە فەلاحەیەک ئەیکا جیاوازە لەوەی هاوڵاتیەک ئەیکا جیاوازە لەوەی شارەوانیەک ئەیکا لەبەرەوە ئەوە ئێمە نابێ ئێمە وڵاتێکین وڵاتێکین بارانمان نەبێ بین بە سەحرا چونکە هیچ سەرچاوێکی ئاومان نییە ڕووبارێکی زۆر گەورەمان نییە ئەو سەرچاوانەی کە لای ئێمە هەیە مەسەن ڕووباری زەڵمە ڕیشێنە ڕووباری بێخاڵە یەک دوو خاپوورە مەجموعەیە و ڕووباری کەم بچوک بچوکمان هەیە باران نەبی ئەوانیش نامێنن کەواتە ئێمە یەکین لەو وڵاتە دوورین لە بەحرەوە لە بەحرەوە نین ڕووباری گەورە نایە بەناومان ئێمە یەکین لەو میلەتانە بەتایبەتی هەرێمی کوردستان کە سەرچاوەی سەرەکی ژیانمان بارانە و یەکێ لە هەرێک گرفتە گەورەکانیشمان ئەوەیە هەموو شتێ دروست دەکرێ ئینسان ئەتوانێ هەموو شتێ دروست کا کارەبا دروست دەکرێ سیارە دروست دەکرێ دەرمان دروست دەکرێ چی دروست دەکرێ خواردن دروست دەکرێ بەس ئاو دروست ناکرێ ئاو ئیلا خوای گەورە بێ ئاو دروست کا و بیبارێنە بەسەرمانا و ئێمەش سوودی لێ وەرگرین لەبەرەوە ئێمە ئەبێ سوود لەو نیعمەتەی کە خوا بەسەر هەرێمی کوردستان ئایبارێنێ سوودی لێ وەربگرین و گەورەترین ئیسفادەی لێ بکەین و pond ی بۆ دروستکەین ئەو pond ئەوەی جەنابت دەڵێی کۆگای ئاو pond ی بۆ دروستەکەی سەدی بۆ دروستەکەی گلی ئەیتەوە لە ئای لە ئای ئەچێت بۆ ژێر زەوی بۆ کانیەکانی دوێنێ کاونەر ئێمە میوانێکمان هەبوو دکتۆر هاوڕێ یاسین شارەزای بواری ئاو و بڵێن جوگرافیای سروشتی دەیگوت ساڵان لە هەرێم لە هەموو بارا لە هەموو ئاسمانی هەرێم تقریبا 40 بۆ 50 ملیار مەتر سێجا. باران دادەبارێت. هەرێمی کوردستان پێویستی بە 20 بۆ 25 ملیار مەتر سێجا یعنی بەس وەبەرهێنان نییە یعنی وەبەر یعنی ئیدارەدانی ئاوەکە خراپە سوودی وەکو پێویست لێوە ناگیرێ. هەروە فعلا قسەکەی ڕاستە لەبەر ئێمە سوئی ئیدارەدانی ئاومان هەیە سوئی ئیدارە ئێستا بۆ نموونە شاری سلێمانی لەوانەیە ئێستا شاری سلێمانی 300 هەزار عایلەی تیا بێ ئەمساڵ کێشەی ئاو 300 هەزار بۆ نموونە 300 هەزار عایلەی تیا ڕۆژانە بە وەکو example ی ئەڵێم وەکو نموونەی ئەڵێم ڕۆژانە تۆ 300 هەزار مەتر مکعب ئاوت دەوێت مەسەن 300 هەزار مەتر مکعب زەربی 360 کە ئەوەنە ملیۆن مەتر مکعب ئاو دەوێت بۆ خواردنەوەی ئاوی سلێمانی تۆ مە لە کوێ بێت دیاری بکەی مەسەن من پێشنیارێکم کرد وتم بۆ ئەوەی ئێمە ئاوی سەدی دوکان لە قەتەرایە لەبەرەوەی لە سەدێکیان دروست کرد لە ئێرانەوە مەگەر ئاویان لێ زیاد بیکەن بەم دیوە لە سەدی سیروانیش ڕووباری سیروانیش بە هەمان شێوە لە قەتەرە ئەویش هەردووکیان و ئەمساڵ تقریبن شتێکی وا ئاویان تیا نەما من نەماوە ئەگەرم بارانە نەبواە تۆ کەمی ئاویان تێچێتەوە ئێستا تۆ کەوا دەبی ئیسفادە لە چی بکەی من وتم یەک pond دروستکەن یەک یەک سەدێکی مقدمە لە منطقی ئیمامی زامن لەگەڵ کاک ئەکرەم ئەوە ماوە بەڕێوەبەری گشتی ئەبەنداوەکان بوو پێم وت بەڵێ پێشوو وتم کاک ئەکرەم ئە لێرە لەم ئیمامی زامنە لەسەر بەنداوی دەربەندی خان پێش بەنداوی دەربەندی خان یعنی بڵێن بڵێن لەناو بوحەیرەکایە باشە کاتێک کە ئاوە گەڕێتەوە تۆ ئەتوانی ئەو شوێنێک یانێک پردەکەی تیا دروستکەن ئێستا بۆ هەڵەبجە ڕوە منتم ئەم ئەم پۆینە دروستکەن ئەم گویرە ئەم ویرە دروستکەن ویریش هەر جۆرەکە لە ویرەوەی ئاو بەسەریاجێ ئەمە دروستکەن لە ناو لاشەی ویرەکەوە جسرەکەش دەربێن و پێشنیارەکەشم بۆ کرد حتا لەگەڵ کاک دانای وەزیری ئاوادانکردنەوە قسەم کرد وتی کاک عومەر درەنگ پێشنیارەکەت کرد وتم کاکە لە ساڵی 2014 من لەگەڵ کاکرەمە خەریکم بۆ مەوزوع لە پێش 2014 لە 2010ەوە من ئەم مەوزوع من ئەم بیرۆکەیەم هەبووە ئەوە دروستکەی ئەو کاتە سوودی چی دەبوو سوودی چیە بێ سلێمانی ئەتوانی ئاوی سلێمانی پێ دابین کەی ئاوی هەڵەبجەی پێ دابین کەی ئاوی سیساقی پێ دابین کەی ئاوی دەربەندیخانی پێ دابین کەی ئاوی هەڵەبجەی تازەی هەموو زۆنی شارەزووری ئەتوانی بە کامیلی ئەو ئاوەکە دێتەوە بۆچی بۆچی بەڵێ ئاوەکەی تە پڕە بێ کە لەوێ ئاوەکە ڕائەگیرێ زانی بۆچی سوودی چییە ئێستا بچۆ ئەو شوێنەی کە من ئەیڵێم ئاوی تیا نییە ئێمە بووینەتە خەزانێک بۆ جنوب ئەو ئاوە تۆ ئەگەر بتێ هەم لە ڕووی سیاحیەوە بە بەردەوامی تر کە ڕاگر لەوێ ئەو ئاوە ئەم بەر و ئەوری بێ بە بلاج دوو ڕێگای تا دروستکە و بیکە مەنتقەی سیاحی بۆ سەرۆکی ماسی ئیسفادەی هەیە من لەگەڵ بەڕێ بە ڕەحمەت بێ کاک نوشیروان شان مناقشەی کردووە لە ڕووی گەشتیاریەوە ئیسفادەی هەیە لە ڕووی بەخێوکردنی ماسی ئیسفادەی هەیە لە ڕووی دەوڵەمەندکردنی ئاوی ژێرزەوی شارەزوور ئیسفادەی هەیە لە ڕووی بەخێوکردنی پەلەور و ئەوانە هەیە لە هەموو ڕوویەکەوە لە ڕووی refresh کردن و تەڕکردنەوە و شێدارکردنی هەواوە هەیەتی ئاوی ژێرزەوی ئاوی ژێرزەوی و ئاوی سەرژێ ئەتوانی کەناڵی لێوری لە تەنیشتەوە و هەندێ زەویش پارەی زۆر تێچێ سەدێکە ئیتر ئەرۆڵا خۆ ئاوی بەبێ بەبێ پارە ناکرێ بەس ئەکرا هەم سەدەکە و هەم پردەکە بکەن بە یەک شت. ئێستا جێبەجێیان نەکردە پێش ئێستا نەخێر پردەکە وا خەریکن ئەیانەوێت جێبەجێی کەن بە بۆچوونی من وایان کردای بەڵام ئێستا تازە ڕۆشتوو بۆی پردەکە پەکی نەکەوێ و عەرقەلێکیش بۆ پردەکە دروست دەکەیت ئەکرێ ئەو پردە دروست کرێ دوا جاریش ئەو ئەو بیرۆکەی منیش هەیە ئەو سەدەش دروست ئەو بکرێ. ئەو کات ئەمە بۆ دەربەنی ڕانیش بۆ دەربەنی ڕانیش ڕاستە بۆ چونکە دەربەنی ئێستا ئاوی ڕانیە تیانەما هەمووی دێتە دوکان و ئەکرێ ئەوە لە مەنتقەی کەلکانە شوێنێک هەیە گوندی کەلکان مەزیقێکە لای گوندی کەلکان لەو مەنتیقانەوە مەزیقێک هەیە لەوێش سەدێک دروست کرێ بۆ ئەوەی ئەو ئاوەی لە مەنتیقەی بتوێنا کۆ ئەبێتەوە بە بەردەوامی لە مەنتیقەی بتوێن بێ بۆ ئەوەی مەنتیقەی بتوێن بە بەردەوامی مەنتیقەیەکی سیاحی بێ مەنتیقەیە بێ سەرچاوی ماسی بێ هەروەکو ئەوی ئەوی چونکە پرۆژەی دەرمن ئەو کاتە شکستی هێنا دەشتی ئەزانم لەبەرئەوەی کە ئاوەکە ئاوەکە گەڕایەوە کەم بەڵام بوو ئەو بەڵێ. کاتە تۆ ئەتوانی سوود لێ بگری بۆ بۆ ڕانیە بۆ چوارقوڕنە بۆ هەموو ئەو بۆ حتا بۆ کۆیش توانی ئیسفادەی لێ بکەی لەبەرەوە ئەمە بەڕاستی بیرۆکەی ئەوێ ئەم پلانە لە لای حکوومەتی ئێمە نییە قسەشیان بۆ ئەەکەی بەڕاستی ئێمە ڕاوێژکاری خۆڕایشیان بۆ کەین ڕاوێژکارە خۆڕایەکەشمان لێوەرناگرن و لێش جاری وایە بە دوژمن و بە enemy خۆیانمان نەزان ئەمە یەکێ لە کێشەکانە بەڕێی من ئەو دوو پرۆژەی ئەگەر بکەن من لێرەوە پێشنیارەکەم بۆ سەرۆکی حکوومەتش و بۆ جێگرەکەشی ئەم دوو بەنداوە دروستکەن منطقەی سلێمانی پارێزگای سلێمانی مطلقا بۆ زانی بۆچی هۆکارەکەی چی هۆکارەکە یەکەم احتیمال دەکە سەر باران دووەم ئاوی ڕیشێن و زەڵم هەرەوە پڕەکە کە پڕیشی کرد هەرچی زیاو بۆچێ بۆ سەدی دەربەندیخان ئەو کاتە ئاوی چەمی گافڕێن و ئاوی ئەو چەمانی کە دێنە خوارەوە لە منطقی ژاراوە ئەوانە ئەو ئەوەی هینیش پڕەکەن ئەوەی ئەو سەدەی پشتی ئەو سەدەش پڕەکەن کە پڕیان کرد هەرچی زیاو بۆ ئەچێ بۆ سەدی دوو. ئەو کاتە تۆ ئاوی خۆت گلاوەتەوە منتقی سیاحی خۆت دروست کردووە شوێنێکی جوانە دروست کردووە بەری بەری ڕانێ و قەڵازیەکەی بەری مەرگەشەکەی بە منتقێکی سیاحی جابزانە وڵاتەکەی تۆ چ جۆرە ئاوادانێکی تا دروست بەس بەڵام بەداخەوە یعنی لای ئەمە بیرکردنەوەی لەم جۆرە نییە یعنی پلانەکان نییە من تێناگەم یعنی ئەمان خەریکی چین یعنی من ئەمە لە پەرلەمان بووم ئەم پێشنیارم کردووە چوومەتە بۆ هەردووکیان بۆ ئەوەی بتوێنیش و بۆ 2014ەوە لە 2014ەوە من ئەم پێشنیارم کردووە شاهیدی زیندوم هەیە هەتا جەنابی کاکرم 500 میلیۆن دیناریشی بۆ تەرخا کرد بۆ دراسەکردنی ئەوە بوو ئیتر هین هات ئەو شەڕی داعشا بەسەریا چوار مۆنتی ڕۆمانی لەگەڵ من نارد بۆ ئەو شوێنە بە منیان وت هەر چوار مۆنتیەکە وتیان تا ئێستا بیرۆکەی ئەوە جوانمان پێ نەدراوە وتم ئێرە ئێمە کاتێ پێویستمان بە ئاو هەیە ئاو نییە لێرە کاتێ پێویستمان بە ئاو هەیە پڕە بۆ بتوێنیش هەروایە بۆ دەشتی بتوێنیش هەروایە کاتێ ئەوان ئەیانەوێ ئاو هەبێ و هاوینەکە ئاوەکە نامێنێ هاوین و پایزەکە بە بەهار و بە زستانەکەش پڕ بێ ئێمە ئیسمان بەهار و زستانە ئیشمان بەڵام ئەگەر هەبێ ئێمە چوار وەرزە توانی استفادە لێ بکەین. بەڵێ بەس وەکو کێشەی ئاومان نیە کێشەی ئیدارەدانەکەوێ چونکە سلێمانی ئەم ساڵ ئەم ساڵ کێشەی کەماوی هەبوو قوربان سلێمانی ئەوە چەند چەماڵ ئێستا ئێستش کێشەی کەماوی وە لافاو دەیبا ئێستش کێشەی لە هەولێر لە ساڵانی ڕابردوو پرۆژێکیشیان کرد پرۆژەی فریاگوزاری هەولێر بەڵێ ئێستا بەڕاستی هەموو پرۆژێکی باش ئەوەی پرۆژە کردویان و هەولێران تا حدێک دەرباز کردووە بێ دەستخۆشی بکەین ئێمە ناتوین دوژمنی ئەوان بین یعنی دەستخۆشیەکەین ئێستا خەریکن هێڵێکی کەش بۆ سلێمانی زیاد دەکەن لە لە دوکانەوە هەر دەستخۆشیەکەین بەڵام تۆ هەندێک شت هەیە ئەمە شتی استراتیجیە شتی ئەبدیە من ویستم باسی بابەتی کەش باس حوت خولەکێکمان ماوە گەر ئەگەر بڵێ بابەتەکان زۆرە پێوە من حەزم کرد باز لە هەندێک شتی کە مەسەن ئەو ئاوەڕوانەی کە دروستەکرێت لە ناو شارە چۆنی مەسەن ئەو ئاوەڕۆی ئاوەڕۆی شاری سلێمانی جارە ئاوی باران لە ئاوی زێرابەکان جیا نەکراوەتەوە ناشکرێەوە دەبێت جیا بکرێت قورسە بۆ مەگەر بۆ ئەو پرۆژانی کە تازە دروستەکرێت ئەو سیتیانە ئەو گوندانە ئەوەی کە تازە دروستەکرێت ینی پێت دەبوو جیا کرا بۆ ئاوی ئاوی طبعا ئێمە 35 ساڵ خەریکین 35 ساڵ حکومە نین 35 حزبی بەعس 35 ساڵ لێرە حکومی نەکردو ئێمە 35 ساڵە خۆمان ئەبواە کار لەسەر ئەوە بکرایە مەسەن شەبەکەی ئاوی مەجاری جیا بکە لە شەبەکەی باران بۆی شەبەکەی بارانە ڕێک بڕژێتە ناو تانجەرۆ و ئەڕوات بە دەردی خۆیەوە ئێمە پێویستمان پرۆژەیەک پێڵێن waste water treatment plant لە هیچ شارێکی کوردستانە نیە لە هیچ شارێکی کوردستانە نیە چیە پرۆژەکە ئەمە پاکشکردنەوەی ئاوی زێرابەکانە بۆی کاتی ئەرژێتە ناو تانجەرۆ کاتی ئەرژێتە ناو دەریاچەی دوکان کاتی ئەرژێتە مەسەرەن زەی بچووک و لە منتیقەی ڕانیە و قەڵادزێ و ئەوانە ئاوێکی هیچ نەبێ و ئاوێک بێ پاک بێ بڕژێتە ئەوێ یعنی وا بێ نزیک بێتەوە لەوەی بیخۆیتەوە ئەم پرۆژانە ئابوو ئێمە کردمان ئەم پرۆژەیە بۆ دوکانمان دانا کاتێ من لە شارەوانەکان بووم ئەو کاتە جەنابی کاک خەسرە و مەلا کەمال مدیر عام بوو منیش مەسوولی ئیشی هەندەسی بووم لەوێ پرۆژەیەکمان کرد دوو نمونەی بوو یەکێ بۆ ماوەت یەکێک بۆ دوکان بۆی ئەوەی ماوەت نەڕژێتە ناو ئەو چەمەی ناوی چەمەکەم بیرچێتەوە چەمێکی گەورەی لێ لە ماوەت ئەوەی دوکانیش ئاوی زێرابی دوکان نەڕژێتە ناو باسی زار باسی دوکانەکەم خۆ ئەبوایە بۆ قەڵازیە بکرێ بۆ بۆ هەموو شارەکان ئەمە شتێکە چۆن ئەڵێ ئەبێ ئاوەڕۆ پێش ئەوەی خانوو دروستەکەی پێش ئەوەی ئاو بەری بۆ ماڵەکە بێ ئاوەڕەکە دروستکی کە ئاوەڕەکەش دروست کرد تۆ بێ معالجەی بکەی ناڵی بێلی بۆ پیسێ بڕژێتە ناو ڕووبارێکەوە چکە دوو ئیسفادە یەکەم لە وڵاتانی ترەوە نییە هەر هەموو ئێستا خۆی کوردستان ڕاستەوخۆ دەڕژێتەوە ڕووبار و بەنداو و دەریاچەکان ئەوروپا بگە ڕێشتی وا نییە ئاوی زێرابیم شارێک یەکسەر بەبێ پاکردنەوە بچێتەوە ناو ڕووبار و دەریاچەوە شتیوانی ئەمە یەکێکە لە کارەکە حکوومەتی هەیە تا ئێستا من لە بەرنامەی حکوومەتی هەرێمی کوردستانە ئەمەم نەدیوە و سەدان جاریش لە تەلەفزیۆن نەک سەدە بەڵام دەیان جار لەسەر تەلەفزیۆن من ئەمەم باس کردووە نووسیومە ئیشمان لەسەر کردووە جا ئەوەی دوکان بۆ سەری نەکرد باش هەردوو بەری زێی بڵێ بچووک هەردوو بەری کراوە بە مەناتقی سیاحی ئێمە نەمانتوانی بۆریەکان ڕەتکەین بەو مەتیقە هیچ کەسێ ڕێگەی پێ بێمە نەدا ئەوە بوو بە هۆی کاری فەشەلی پرۆژەکە ئیحالەش بووە مەقام وتمان وەکو نمونەی ئەمە دروستەکەین بۆی بۆ هەموو شارەکانی گەشت بکرێت بۆ هەڵەبجەش بکرێ بۆ کەلار بکرێ بۆ هەموو شوێنەکانی بکرێ ئەمە یەکێکە لە بابەتە هەرە گرنگەکان کە پێویستە حکوومەتی هەرێمی کوردستان ئیش کار لەسەر پاکشکردنەوەی ئەو ئاوەی لە ناو ئاوەڕۆکانەوە ئەچێت سەر زیەکان و سەر ڕووبارەکان و سەر دەریاچەکان ڕێگە نەدا ئەوە بڕوا پێشەوەی پاکیان بکاتەوە ئەتوانێ هەر ئەوەش بگەرێتەوە بۆ نمونە پرۆ سیتیە دروستەکەی هەر لە ناو خۆی ئەتوانی پرۆژێکی بچوو دروستکەی ئەوە ئاودێری ناو سیتیەکە بۆ بکەیت. ئەوە لە گاردن ستی خەریکم بۆ ناگادارم کشتوکاڵ و ئەوانە؟ ئا لە گاردن ستی پرۆژێکی وای هەیە من بەڵێ زۆر دەستخۆشیان لێ بۆ ئەکەم سەوزایی و ئا لە گاردن لە گاردن ستی پرۆژێکی ئاوا هەیە ئێستا ئەتوان بچن سەیری کەن ئەوە هەیە ئەوە یەکێکە لە ئینا هەموو نمونە زۆر جوان لە شاری جوانیش پێم وایە هەیە بەڵێ لە شاری جوانیش هەیە ئەوەش پرۆژێکی زۆر باشە لە تاوارە بەرزەکەی تارانیش دیومە حتا من مهندسەکانی ڕەفیق خۆمم برد ئەو کاتە کە مەسوولی هەندەسە بووم بدرم پیشانم دان وتم ئەوە پرۆژەکەی بەم شێوەیە ئاوێکی پاک و جوانێتە دەرەوە هەر ئەوەیە بڵێ نێتم هەیە بیخۆمەوە بەڵام خەڵکی خواردنەوە نایە ئیتر ئەتوانی بە پاکی فڕێ بێتە ناو ڕووبارەکان و هیچ کێشەیەکیش دروست ناکە بەڵام سە بڕۆ سەیری تاندۆرگە بزانە چ کەف و چ پیسایی و دەچێتەوە چ مادەیەکی بەڵێ. پیس جگە لە سەرباری پیسایی ماڵان بزانە چی ئەو مەعمەلان چی تێفڕا تۆ بێ بچی ئەوکات ئەم پڕۆژەیە لە ساڵی 1970 من مهندس بووم لە شارەوانی سلێمانی هیندیەکان دروستیان کرد پایپەکانیشیان ڕاکێشا ئێستا چاڵەکانی ئەو پڕۆژەیە قیری تیا کۆئەکەنەوە و قیری تیا ئەفرۆشن و گازی تیا گاز و شتی تیا خەزنەکەن لە مەنتیقەی فەرەجاوە. بۆچی دروستیان کردبوو؟ بۆ ئەو پڕۆژەی پاکردنەوەی ئاوەکە. پاکردنەوەی ئاوەڕۆی شاری سلێمانی. یانی بۆی ئاوی شاری سلێمانی بە پیسی نەڕۆ. ئەمە قسەی ساڵی 78 بۆ تۆ. بەڵێ. بەس و خۆ تێچووی پارەکەش کوش ئەوەندە نییە کولفەی کە بڵێ هەیە من پێیان ناڵێم ناکرێ. کولفەی نییە بەڵام کولفەیەکی قورسی نییە. خۆ هەرێم زانی دەوڵەمەندە چۆنە بە. هەر ئەوەیە تۆ collection ی یانی کۆکردنەوەی هەموو مەجاریەکان بکەی هەر هەموو کۆکەیتەوە و ئەیبەی لە بەڵێ. لە یەک شوێنا دایانەی محەتەیەکی بۆ بەڵێ. دروستەکەی ئەو محەتەیە چۆن محەتەیەکی ئاو دروستەکەی بۆ پاککردنەوە تقریبا محەتەیەکی لەو شێوەیە چ مجموعەی حەوزە و داوای لێکا لە ئەخیر حەوزە ئاوێکی پاک دەرچێت. بەڵێ بەس کوردستان قەد وەک وڵاتانی تری لێ بڵێن ژێر کاکە شارەکە ناکرێ خۆ ئێمە ژێر شارەکە زای بکرێ بۆ نمونە کاکە بە کۆکاری گواستنەوە هێڵی ئێمە ئینتەرنێت زای چی ئاوەڕۆیەکی ئەزای باش ئەوەی جەنابت باسەکەی بەڵێ. وەکو چی وایە جا کابرایە هەڵپەرشی نەزانی چوە ناو مەجموعەی ئافرەت وتی بە شانمە ئەوتی کاکە تۆ بە قاچ نایدەینی بەت ئێمە کاکە باس سەر زەویەکە چاکەین ئەو کاتە بەڵێ چنێ ژێر زەویەکە بەڵێ وتی کاکە تۆ بە شان نای بە قاچ نایزانی بەڵێ شانشانی چی دە براکەم ئێستا ئێمە خۆ ئەمانەی حکوومەتەکەمان سەر زەویەکە بپارێزین بەڵاس لەبەر توانای ئەوەی بەڵێ بەس وەکو سیستمی بڵێن هەیە ئەکرێت ئەوەی جەناب ئاوڕۆ دەڵێ مەوسمی ئێستای شارەکان کەم کوڕی زۆری تێدایە هەر سیستەمی ئاوڕۆی ژێر شار ئەمە سیستەمی کراوە ئاوڕۆکەش سیستەمی ئاوڕۆش هەیە بەڵام من خۆشبەختانە ڵێم لە سلێمانیا سیستەمی ئاوڕۆ زۆر مۆفقە لە ناو بەڵام شارەکە لە مەبەستە ناو شارە بەڵێ بەڵام بەداخەوە ئاوی باران و ئاوی پیس لە یەک جیا نەکراوەتەوە بەڵام ئیسم سلێمانی مهەیئترین شارە بۆی ئەو پرۆژەی waste water treatment plant ە کە پێڵێن پاک وێستگەی پاکژکردنەوەی ئاوی زێرابەکان لە سلێمانیا دروست بکرێ هیچ شارێ بەقەدەر سلێمانی ملائیم نییە لەبەرەوە مەجاریکی ئاوڕۆیەکی زۆر باشی تایە سیستم بەڵین شەبەکەیەکی ئاوڕۆی باشی تایە ئەتوانین لە چەند شوێنێکەوە دەرچۆتە دەرەوەی شاری سلێمانی ئەمانە کۆکەیتەوە ئەیبێ لە شوێنێک دایێت و لێ پاکژەکەیتەوە هەر ئەتوانی بچیت هیچ نەکەی هیچ نەکەی هەمووی ناڕژێتە سەر تانجەرۆ لە خوار تانجەرۆ لە محەتێکی بۆ دروستکی لە کوێ recycling ەکە دروست کراوە بۆ زبڵەکە لەو منتیقەیە توش محەتەیەک دروست کەیت و هەمووی گل بیتەوە پێش ئەوەی بچێت بۆ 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 هین بۆ دەریاچەی دەربەندیخان تۆ لێ پاکی بکەیتەوە و سوادی لێ بکەیت. بەڵێ سوپاس دەکەین ئەگەر شتێکت ماوە زۆر سوپاس دەکەین. وەڵا من سوپاستان ئەکەم زۆر زۆر سوپاس بەڕاستی ئەم بابەتی هەندەسە و بابەتی بڵێن پێش بڵێن خزمەتگوزاری شارەوانی و ناو شارەکانی سلێمانی بەرامەی زۆر ڕێگرێ بەو چل دەقەوشتە سپاس کۆتایی نایە پیاوە کرێ دوو سێ سەعات قسەی لەسەر إن شاء الله لە دەرفەتی تر لە خزمەتا بین چاومان ئەندازیار سپاس عومەر زۆر دەکەم. سپاس زۆر دەکەین مەمنون. مەمنونین سپاس دەکەین کە بەڕێز ئەزموونێکی گەورەت هەیە لەو بارە مەمنونین سپاس زۆر سپاس سپاس بۆ بینەرانی بەڕێز سپاس بۆ هاوکاران خواتان لەگەڵ.